إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هەمتا بۆ کردگاری مەزن و داواکردنی دروود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محمد صلی اللە تعالی علیه وسلم. زۆر کات لە وانەکانی عەقیدەی ئیسلامیە بیستوومانە یان خوێندوومانەتەوە لە خزمەتیا بووین کە الایمان یزید و ینقص، ئیمان زیادەکات و کەمەکات، واتە هەندێ جار ئیمان زیادەکا لە دڵ و دەروونی ئینسانا و هەندێ جار ئیمان زەعیفە بێت و لاواز ئەبێ. ئایا ئیسلام تەنها یەک جۆری هەیە لە فیکری ئیسلامی و لە عەقیدەی ئیسلامیا یا چەند جۆرێکە؟ کە ئەچینە خزمەتی قورئان، قورئان سەرنجمان ڕائەکێشێ، ئەفەرموێ، ومن احسن دینا ممن اسلم وجهه للە وهو محسن، کێ لەو کەسە دین قایمتر و دین باشترە کە بە تەواوی تەسلیمی رب العالمین ئەبێت و ئەگاتە پلەی ئیحسان. زۆرێک لە فەرمایشتەکانی پێغەمبەری خوایە صلی اللە علیه و آله وسلم بە خزمەتی گەیشتوون کە ای الاسلام افضل، کام ئیسلامە باشترە، چ جۆرە موسوڵمانیەتیە باشترە، کەوابوو لە ئیسلاما پلەبەندی هەیە، مومکینە چۆن لە ئیمانا پلەبەندی هەیە کەسێک ئیمانی لە کەسێ بەهێزترە، لە ئیسلامیشا بە هەمان شێواز، ئیسلام بەشە زاهیریەکەی دینە، واتە گەر کەسێکی موسوڵمان ئیلتیزاماتی زۆر بوو بە شەریعەتەوە زۆرتر خۆی ماندوو کردبوو، ئاستی ئیسلام لەناو ئەمە بەرزترە، بەهێزترە موسوڵمان بوونی، جوانیەتی ئیسلام لەوا زیاتر ڕەنگی داوەتەوە. ئەگەر کەسێک حوسنی ئیسلامی هەبێ، بزانین ئایا لە فەرمایشتەکانی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم چ ئەجرێکی بۆ دانراوە؟ تەبعەن زۆر کات لە خوتەبی مامۆستایانی ئاینیە و زۆر کاتیش خۆمان باسمان کردووە کە ئەگەر ئینسانی موسوڵمان هەر کردەوەیەکی کرد، ئیحتیمالە لە دەوە بۆ 700 و زیاتریش ئەجر وەرگرێ. هەر کردەوەیەکی ساڵح کە ئەیکەی، زەردەخەنەیە بەرامبەر بە موسوڵمانێک، موسافەحە، تەوقەیەک لەگەڵ موسوڵمانێکە، لابردنی بەردێ لەسەر ڕێگایەک، هەر شتێک لەو شتانە کە تۆ جێبەجێ ئەکەی، تۆ ئەجر و پاداشت لە دەوە بۆ 700 بۆت دائەنرێ. ئایا ئەم ئەجر و پاداشتە تەنها پەیوەستە بە نیەتەوە؟ کە زۆر کات وتوومانە چەنێ موخلصتر بی، چەنێ زیاتر لەبەر خوا بیکەی، ئەوەنە ئەجرێ گەورەترە. ئەو قسە تەواوە. بەڵام بەشێک ماوە لە شەریعەتا، چەنێ پابەندیت بە دینەوە زیاتر بێ، ئەوەندە پلەت لای خوا بەرزترە لە کاتێک کە ئەعمالەکان جێبەجێ ئەکەی. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لەم ڕیوایەتە شیرینە ئەفەرموێ، اذا احسن احدکم اسلامه، ئەگەر کەسێک زۆر بە باشی ئیسلامی وەرگرت، توند بەهێز بوو لەگەڵ دینی خۆیا، مەحکەمی کردبوو موسوڵمانیەتەکەی، فکل حسنە یعملها تکتب بعشر امثالها الی سبعمائە ضعف، ئەم کەسە هەر کردەوەیەکی چاکە کە ئەیکا لە دەوە بۆ 700 و بۆ زیاتر بۆی ئەنووسرێ. تەسەور کە ئەم فەرمایشتە باسی چی ئەکا؟ باسی نیەتت ناکا، من احسن اسلامه، چەنێک موسوڵمانێتیت زیاترە بەهێزترە هەتا ڕۆژێ زیاتر لە مزگەوتا بمێنیتەوە. خەسڵەتێ لە خەسڵەتەکانی موسوڵمان بوون زیاتر کەی لە خۆتا ئەوەندە لای رب العالمین ئەجر و بەرزتر و باڵا و بەرزتر ئەبێ. بۆیە ئەبینی حاتەبی کوڕی ئەبی بەلتەعە هەڵەیەکی زۆر گەورە ئەکا، سڕی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم بە نامەیەکا کەشف ئەکا بۆ موشریکینی قوڕەیش. کاتێ کەوا ئەگیرێ ئیمام عومەر ئەفەرموێ با بدەم لە گەردنی ئەم مونافیقە، پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم فەرموێ لێی گەڕێ ئەوە لە ئەهلی بەدرە. ئەوە ئەحسەن ئیسلامە، ئەوانەیە کە زۆر زۆر چاک موسڵمانەتی خۆی جێبەجێ کرد، لەو گوناهە گەورەیەی رب العالمین بەهۆی ئەحسەن ئیسلامیەوە لێی ئەبورێ. لەو فەرمایشتە فەرمی ئەگەر حەتا سەیئەیەکی کرد مادام موسڵمانێکی چاکە ئەهلی مزگەوتە توند دەستی گرتووە بە دینداری و خواناسی خۆی بڕیاری داوە بۆ خوا بژی وكل سيئة يعملها تكتب بمثلها ئەگەر هەر کردەوەیەکی خراپیشی کرد یەک دانەی لەسەر ئەنووسرێت. واتە ئەم مزاعەفەی ئەعمالە ڕەبتی هەیە بە چیەوە بە بە چاک موسوڵمانەتی تۆوە هەتا زیاتر و چاکتر دینداری بکەیت و خواناسی بکەیت ئەجرێ لە هەموو کردەوەیەکا بەرزتر ئەبێتەوە هەتا زۆرتر عومرێ درێژ بێ لە ئیسلاما کردەوەکانت زیاتر بەرز ئەبنەوە لای رب العالمین و زۆرتر ئەجری لەسەر وەرئەگری. ئەم ئایەتە پیرۆزەی کە باسی تەوبەی ئینسانی موسڵمان ئەکا، الا من تاب وآمن وعمل صالحا، ئەگەر کەسێک تەنها موجەڕەدی تەوبە، ئیمان، لە دوایەوە عەمەلی صالحیش بۆی ئەحسەن ئیسلامی دەست کەوێ، ئینجا خوای گەورە اولئک یبدل اللە سیئاتهم حسنات، حەتتا سەیئاتەکانیان بە حەسەنات بۆ ئەنووسێ. کەوابوو چەنێک لە ئیسلاما خۆت زیاتر مانوو کەی ئەوەندە زیاتر ئەجرێ دەستگیر ئەبێ و گەورەتر ئەبێ. ئەمەیە لە خزمەتتانا ئێستا بچمە خزمەت فەرمایشتێکی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کە ئەساسی وتارەکەم ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ من حسن اسلام المرء ترکه ما لا یعنی لە جوانی ئینسانی ئیماندار و موسڵمانەتی ئیسلامی کەسی ئیماندارە کە واز لە شتانە بێنە کە ڕەبتی بەوەوە نییە پەیوەست نییە بەوەوە. کەوابوو لێرە کەسێک هەیە موسوڵمانە، کەسێک هەیە جوان موسوڵمانە، کەسێک هەیە تەنها ئەوەندەیە وا تێگەیشتووە موسوڵمانەتی بریتیە لە نوێژەکانی و زەکاتی و ئەوانە هەموو موسوڵمانەتیە، بەڵام ئیسلام بریتیە لە یاسای ژیانت. ئەم ئیسلامە عەزیمە بەرنامەی بۆ هەموو شتێکت داناوە، چۆن ئەخەوی، چۆن هەڵەسی، چۆن ئەخۆی، چۆن ئەخەوی، چۆن جلوبەرگت لەبەر ئەکەی، چۆن پێڵاوت لە پێ ئەکەی، چۆن یاسای جیهان ئەبەی بەڕێوە، چۆن حوکمداری ئەکەی، چۆن سیاسەت ئەکەی، هەموو لە ئیسلاما جێگەی بێتەوە، لە دان شۆردنێکەوە تیایەتی هەتا سیاسەت و دەسەڵات و حوکم هەزار ساڵەی حوکمی ئیسلامی لەوەوە هاتووە. بۆیە ئەبێ ئێمە ئیسلام بەو گەورەیی خۆی بناسین، بەو عەزەمەتەی خۆی بناسین، بەڵام زۆر گرنگە، لەناو ئیسلاما چەندین شت هەیە ئیسلامی تۆ بەرزتر ئەکاتەوە بەهێزترت ئەکا یەکێک لەوانە ئەوەیە کە واز لە خەڵک بێنە لەگەڵ خۆتا بژی ئای کەسی موسڵمان چەنێک زەرەرت داوە لە خۆت چەنێک زەڕبەی گەورەت داوە لە خۆت کاتێ لەگەڵ خۆتا نەژیاوی و لەگەڵ گوناهی خۆتا نەژیاوی لەگەڵ گوناهی خەڵکا ژیاوی گوناهی خەڵکت بینیوە هی خۆت فەرامۆش کردووە واز بێنە لە خەڵکی ئیبن تەیمیە ئەفەرمێ اذا خاض العبد فیما لا یعنیه نقص من حسن اسلامه، بەخوا ئەگەر کەسێک شتانێک کە پەیوەندی بەمەوە نیە تەداخولی تیا کرد لە خصوصیەتی خەڵکا بە ئەندازی ئەوە ئیسلامەکەی نەقص ئەکا، چۆن ئیمان یزید و ینقص ئیسلامیش یزید و ینقص، بەخوا ئیسلامەکەی نوقسان ئەبێ. ئەفەرمێ. اکثر الناس ذنوبا زۆرینەی خەڵکی لە فەرمایشتێکا پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرمێ زۆرینەی خەڵکی گوناهبار کێن؟ اکثرهم کلاما فیما لا یعنیه زۆرترینیان ئەوانەن کە قسەی زۆر ئەکەن لە شتانێکا کە پەیوەست نیە بەوانەوە ڕەبتی بە تۆوە نیە قسەی تیا مەکە. گەنجێک وەفاتی کرد لە زەمەنی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم ڕەفیقێکی هەبوو زۆری خۆشەویست. تەرمەکەی لە مزگەوتا دانرابوو، هاتە سەر تەرمەکەی فەرمووی، ابشر بالجنە، کورە مژدەو لێیە بە بەهەشت. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم فەرمووی، بوەستە، اولا تدری فلعل تکلم بما لا یعنیه، تۆ چوزانی احتیمالە قسەی لە شتانێکا کردبێ کە مایەی ئەوە نەبووە ئەو قسەی تیا بکا، لە شتانێکا کە ڕەبتی بەوە نەبووە قسەی تیا کردووە. مێشکی خۆی و زمانی خۆی و کردەوەی خۆی لە شتانێکا ماندوو کردووە کە ڕەبتی بەوە نیە هی خەڵکە، تۆ نازانی ئایا موژدەی بەهەشتی ئەدرێتێ یا نایدرێت. ئەو فەرمایشتە لایەک موژدە بەخشە و لایەک هەڕەشەیەکی زۆر قورسە. کەس نازانێ ئەو کەسەی کە زمانی لە خەڵکا سەرفەکا ئایا بەهەشتی ئەبێ یا دۆزەخی ئەبێ. بۆیە هەندێک لە زانایان فەرموویەتی یەکێک لەو عەلامەتانەی کە ئینسان تووشی خاتیمەی خراپ ئەبێ سوئی خاتیمە ئەوەیە زۆر قسە لە کاروباری خەڵکا بکا نابێ هەقی هەیە بەسەر کاروباری خەڵکەوە. مالیکی کوڕی دینار قسەیەکی زۆر عەزیمی هەیە بۆ ئەمڕۆی ئێمە زۆر باشە ئەفەرمێ اذا رأیت قساوة فی قلبک ئەگەر بینیت دڵت ڕەق بووە. قورئان ئەخوێنی گریانە نایە، شەو نوێژەکەی گریانە نایە، زیکری خوا ئەکەی گریانە نایە، دڵ ڕەق بووە. فەقیر و هەژار ئەبینی دڵە بۆی ناسووتێ، زوڵم ئەبینی هاوارێ لێ هەڵناسێ، دڵە ناجووڵێ، دڵە ڕەق بووە لە هەموو لایەکانەوە. ووهنا فی بدنک، ئەبینی لاشەت وردە وردە دائەڕزێ، هەر ڕۆژەی نەخۆشیەک سەری تێ ئەکا، تەممەڵ بووی تەممەڵ، لە تاعەتتا، لە عەبدایەتیتا، لە کاروباری ژیانتا، لە بازاڕتا، تەممەڵی. ماڵەکەی خۆتێ پێ ڕێک ناخرێ. هەمووی ئەمانە کانە تەممەڵی، ئەنواعی جۆری تەممەڵی لە بەدەنی تۆیا، وحرمانا فی رزقک. ئەبینی هەرچی ئەکەیت و پەل ئەکوتیت و پەلامار ئەدەی، سەیرەکەی بێ ڕزقی و کەم ڕزقی و ڕزق سواری. هەر ڕائەکەیت و ڕزقت سوارە و ئەڕوا. ئەفەرموێ ئەگەر ئەمانەت بینی لە خۆتا فاعلم انک تکلمت فیما لا یعنیک. دەی بزانە ئەوە قسەت کردووە لە شتێکا کە پەیوەست نیە بە تۆوە، تەوبە کە لەسەری بگەڕێرەوە. ئەم قەساوەتەی ئێمە، ئەم تەممەڵیەی ئێمە، ئەم کەم ڕزقی و ڕزق سواریەی ئێمە هەمووی هی ئەمەیە کە لە هەموو شتێکا هەڵەدەین. بڕواکەن کە باسی سیاسەت ئەکرێ هەومان سیاسین، باسی عیلم ئەکرێ هەومان عیلمین، باسی عەقڵ ئەکرێ هەومان عەقەلی سەر زەوین، باسی خەڵک ئەکرێ هەومان زماندارین و هەموو شتێک ئەزانین، بەس لە خۆمانا کولین و باسی خۆمان ناکەین. ئەو هەموو گیرۆدەیی خۆمان، ئەو هەموو دەردەی خۆمان، ئەو هەموو گوناهەی خۆمان نابینین، بەڵام چاومان گوناهی هەموو عالەم ئەبینێ. حەسانی کوڕی ئەبی سوفیان جارێکیان بەلای ماڵێکی زۆر جوانە تێپەڕی، سەیری سەلەفی ساڵح کەن چۆن بوون و ئێمە چۆنین. ماڵێکی زۆر جوان کرابووە، سەیری ماڵەکەی کرد، وتی ئەرێ ئەم ماڵە هی کێیە ئەمەنە جوانە؟ دواتر هاتە ماڵەوە بیری کەوتەوە ئەی هاوار من چیم کرد باشە بۆ من پرسیاری ماڵی خەڵک دەکەم هەقم چییە بەس ئەمەنە پرسیاری کرد ئەم ماڵە هی کێیە غوڕفەیەکی جوان دروست کراوە هی کێیە ئەڵێ هات یەک شەو هەتا بەیانی نەخەوت جارێ هەر موحاسەبەی نەفسی خۆی کرد بڕیاری دا عقوبەی زمانی بدا یەک ساڵ ڕۆژووی پێگرت لەسەر ئەوەی یەک کەلیمەی وتووە فیما لا یعنیه هیچ ڕەبتی بەوە نەبوو چ ڕەبتی بە تۆ هەیە خانووی کابرا زمانە لە خەڵکا بەر ئەدەی. ئەبو دوجانە لە سەرەمەرگا هاتبوونە دەوری ئەگریان، فەرمووی مەگریێن، وەڵڵاهی دوو شتم هەیە زۆر دڵم پێ خۆشە لە بەردەم ڕەب العالەمینا، یەکەم بە حەیاتی قسەیەکم نەکردووە لە ئیشی خەڵکا، ئەوەی ڕەبتی بە منەوە نەبێ دەنگم تیا نەکردووە، وەڵڵاهی دڵم یەک غەل و غەشی بەرامبەر بە موسوڵمانێ تیا نییە، سەلیم بووە بەرامبەر بە موسوڵمانان، ڕقم لە یەک موسوڵمان نەبۆتەوە لەسەر زەویە. یاسای شەریعەتمان ئەوەیە احرص علی ما ینفعک حەریص بە لە هەموو شتێکا نابێ حەریص بی تۆ بەڵام لە یەک مەسئەلە خۆشەویست ئەفەرمێ ئەوەی کە نەفعی بۆ خۆت هەیە حەریص بە لەسەری ئەوەی کە نەفعی خەڵکە وازی لێ بێنە لێگەڕێ لە خەڵک با بۆ خۆیان بژین تۆ بۆ خۆت بژی. ابن القیم ئەفەرمێ ئەم فەرمایشتەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەوە بە ئێمە ئەڵێ کە تۆ واز لە خەڵک بێنی هەرچی وەرع هەیە لەسەر زەویا کۆی کەیتەوە لەو حەدیسا کۆ بۆتەوە لەو حەدیسا کۆ بۆتەوە دە ئاگات لێ بێ بزانە چۆن مامەڵە ئەکەی لەگەڵ ئەو فەرمایشتەی پێغەمبەرا صلی اللە علیه وسلم ئایا تەنها قسەکردن لە کاروباری خەڵکە ئەکاتە ئەوەی کە من تەداخولم کردبێ لە ئیشی خەڵکا. تەبعەن ئێستا لە ڕووی علم النفسەوە ئەو کەسەی کە پێی وترێ فضولی، زۆر پرسیار لە خەڵک ئەکا، زۆر لە شتی خەڵک ئەکۆڵێتەوە، ئەوە نەخۆشی دەروونی هەیە، تەواو نییە. هەست بە نوقسانیەک لە خۆیا ئەکا ئەیەوێ بەوا پڕی کاتەوە. بۆیە باسی خەڵک ئەکا. ئەگەرنا کەسی بەهێز زەروور نییە بەوەی کەوا باسی خەڵک بکا. هیچ ڕەبتی بەوەوە نییە. هەمیشە هەوڵ ئەدا لارییەکانی خۆی ڕێک کاتەوە و هەنگاوی گەورە بنێ. پەیوەست نیە بەوەی کە بێت باسی خەڵک کا، لە ڕووی دەروونیەوە ئەم کەسە نوقسانیەکی هەیە، جۆرێک لە نوقسانی بۆیە باسی خەڵک کا و جۆرێک لە جۆرەکان چاوی لە خەڵکە و خەلەلێک هەیە لەم کەسە ئەبێت چارەسەری کات نەخۆشە. با بچینە خزمەت ابن القیم بزانین یاسایەکی زۆر گەورە دائەڕێژێ لەم فەرمایشتەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ تەنها قسە نیە نا وابزانی بەس باسی خەڵک کەیت و تەداخول کەیت و بڕوا کە جاری وا هەیە خەڵک ئەزانن معاشەکەو چەنە خۆو نازانی ئەزانن لە بازاڕ چەنێ پەیا کەی هێشتا خۆو نازانی باخەکەت ئەتەوێ بفرۆشی هێشتا نەوفرۆشتوە خەڵک ئەزانێ بە چەند بە تەمای بە چەند بیفرۆشی یانی سبحان اللە مامەڵە هەمیشە بەتاتی شوێنە بچوکەکان ئەم تەبیعەتەمان زۆر خەتەرە هەر شوێنێ بچوکە هەمیشە چاومان لە یەکترە ئیمامی غەزالی ئەفەرمێ ئەو شوێنانەش گە گەورەن هاوپیشەکان ئاگایان لە یەکترە کە نابێ ئاگایان لە یەکتر بێ هەقیان نیە بەسەر یەکترەوە. دراوسێ دوکانەکەت چی ئەفرۆشێ، چۆن ئەفرۆشێ، چۆن مامەڵە ئەکا، تۆ هەقت چیە بەسەریەوە؟ وەڵا ئەوە من بەوەنەی ئەفرۆشم دراوسێکانم بەوەنە گرانتری ئەفرۆشن. دیارە متابەعەی دراوسێکەتی کردووە. لە شتێکا سەری هەڵقوتانەوە زمانە تێبەرداوە کە ئیشی تۆ نییە. ئەوە ئیشی ڕەب العالمینە موحاسەبەی خەڵک کا، خۆ تۆ نیت. بۆیە ابن القیم بابەتێکی زۆر گەورە بۆ ئێمە ئەهروژێنێ ئەفەرمێ ئاگاتان لێبێ بە چوار شت تەداخول لە کاری خەڵکا مەکەن بە چوار شت یەکەم ئەفەرمێ بە لەحەزات واتە بە چاو تەداخول لە کاری خەڵکا مەکەن چاوە بگرە لە ئاشتی خەڵکا هەندێ جار چاوت تەداخول ئەکا لە کاروباری خەڵکا پێویست ناکا ئەو شتە ببینی هەر ئەتەوێ بیبینی بە دوایا ئەڕۆی. ئەی تەسەوەر کەن فزولیەتی ئێمە، تەبعەن ئیعلام زۆر تەئسیری هەبووە، ئیعلامی پیسی ئەم چەند ساڵەی ئەخیر هەرێمی کوردستانی وێران کرد، خەڵکی کردە فزولی، بڕۆ مەسەلەن وتارێ دابەزێنە بڵێ ئەم وتارە باسی نوێژی جوانە بۆ ئەکا، دە کەس سەیری ئەکرد، بڵێ ئا سەیری ئەم مەلایە کە بزانە فڵانە مەسئولی چی لێ کرد، تڕۆی کرد، هەزار کەس سەیری ئەکا، 10,000 کە، ملیۆنێک کەس سەیری ئەکرد، بۆ؟ چونکە حەزمان لە فزولیەتە. بەڵێ تۆ نازانی ئەم مەلایە چ گوناهێکی گەورەی کرد ئەبزان چەند کەس سەیری ئەکات چونکە حەزمان بە فزولیەتە. ئا ئەمە ئیعلامی کوردی زۆر بە وردی دەسێک لە پشتیەوە ئیشی کرد تا لەم میللەتە چەسپاندی ئەگەرنا ئەمە سفەتێکی موسڵمان نییە لە حوسنی ئیسلامی تۆ نییە تۆی موسڵمانی ئەهلی مزگەوت ڕەبتە بەو شتانەوە نییە نابێ تەداخول کەی نابێ بە دوایا بڕۆی و نابێ باسی بکەی. ئەفەرمێ بۆیە ئاگات لە چاوت بێ ابن القیم لەحەزاتی تۆ جاری وایە تەداخولە لە کاری خەڵک جوڵەی چاوی تۆ و سەیرکردنی تۆ تەداخولە پێویست ناکا سەیرکەی بوەستە واللهی لە مەسەلەی نەزەری ئینسانی موسڵمانە موسڵمان زۆرە بێ چاوی پارێزراو عولەما فەرموویانە لە فیقهی ئیسلامیە لە مەزهەبی حەنەفیەکانە هاتووە و هەندێک لە ئادابەکان لە مەزهەبی ئیمامی شافیعی باس کراوە ئەڵێ حەتا ئەگەر چوویتە سەر ئاو سەیری پیسایی خۆت نەکەی چونکە چاوی تۆ زۆر گەورەیە فەزیلەتی نابێ موباحات هەندێ لە موباحاتی پێ ببینی ئەبێ چاو بە پارێزراوی بمێنێتەوە چ جای ئەوەی شتی خەڵکی پێ ببینی و گوناه و تاوانی خەڵکی پێ ببینی. ئەوە سەقافەتی دینی ئێمە، ئەوە فەلسەفەی دینی ئێمەیە چەند عەزیمە. دووەم شت ئەفەرمێ ابن القیم کورە ئاگاو لە خەتەرات بێ، خەیاڵ خەیاڵ. کورە خەیاڵ بۆ کاروباری خەڵک مەکە هەقت نەبێ بەسەریانەوە. واللە جاری وایە مێشکی خۆت مشەوەش کردوە لە بەلەش لە کاروباری خەڵکا. کورە لەگەڵ خۆتا بژی. هەقت چیە بەسەر دراوسێکەتەوە بە خەیاڵیش لەوێی. بگەڕێرەوە. هاوماڵێک لەگەڵ تۆیە، دراوسێیەک لەگەڵ تۆیە، هاونیشتیمانیەک لەگەڵ تۆیە. بزانە خەیاڵی تۆ چۆنە ئەی موسوڵمان؟ لەگەڵ خۆتا ئەژی خەیاڵە یا لەگەڵ خەڵکا؟ هەولێری قسەیەکی زۆر خۆشیان هەیە ئەڵێن خەیاڵی خۆت مەشغوڵ مەکە بەوەی کە خوا چۆن ڕزقت ئەدا ئەگەر خوا ویستی ڕزقە با ئەسبابیشی لۆ ڕێکەخا مێشکی خۆ مشەوەش مەکە بەمەی بزانی خوا بە بەشکم بەم شێوازە کە تۆ عەقڵێ ئەیبڕێ یا نایبڕێ خوا ئاوا ڕزقت بە دە لێگەڕێ مێشکە با سەلامەت بێ. وەڵاهی لە ئەمڕۆ لە هەموو کاتێ زیاتر پێویستمان بە ئەمن و ئاسایشی خەیاڵمان هەیە کە ئەمن و ئاسایشی خەیاڵی هەموومان تێکچوو مێشکمان ئەچێ بە هەزار لایە بەینەما هیچ ڕەبتی بە تۆوە نییە موسڵمان لەگەڵ خۆتا بژی لە ژیانی خۆتا بژی. سێهەم ئەفەرمێ لەفەزات کورە ئاگاو لە زمانێ بێ زمان لە کاروباری خەڵکا وەرمەدە پرسیارێک کە پەیوەست نییە بە تۆ مەیکە. لە شەخسیاتی خەڵک مەپێچەرەوە، لە نهێنیاتی خەڵک مەپێچەرەوە، مەڕۆ بەدوایا. بوەستە لە ئاستی شتەکانی خۆتا واز بێنە. بۆ خۆت بژی، لەگەڵ خۆتا بژی. ئەخیر دانیان ئەفەرموێ ئاگاو لە حەڕەکاتێ بێ. هەر هەنگاوێک، جاری وایە هەنگاو ئەنێی فیما لا یعنیک. هەنگاو ئەنێی بۆ شوێنێک کە ڕەبتی بە تۆوە نییە. جاری وایە مانوو ئەبی بۆی بزانی براکەو چی هەیە خزمەکەو چی هەیە کورە دە لێگەڕێ با خەڵک بۆ خۆی بژی تۆش بە سەلامەت بژی واللەهی ئینسانی موسڵمان ئاسوودەیەکی زۆر گەورەیە کە لەگەڵ خۆیا ئەژی ئەم گوناهانەن سەریان لە ئێمە تێکداوە ئاسایشی زمانمان ئاسایشی فیکرمان ئاسایشی هەنگاوەکانمان کە ئەینین ئاسایشی چاومان تێکچووە ئێمەی موسڵمان ئەبێ زۆر بە وشیارانە مامەڵە کەین. هەموو کەلیمەیەک لە تۆ دەرەچێ، هەموو حەڕەکەیەک لە تۆ دەرەچێ موحاسەبەت لەسەرە. هەموو خەیاڵاتێک کە ئەیکەی لەگەڵ خەڵکا، خەیاڵاتەکانت موحاسەبەی لەسەرە. هەموو چاو جوڵاندنێکی تۆ و حەڕەکەی چاوێکی تۆ موحاسەبە و کیتابی لەسەرە. ئەی عەبد چۆن مامەڵە ئەکەی لەگەڵ ڕەب العالەمینی خۆتا؟ ئەگەر پرسیارێ لێکرا. بۆ سەیری ماڵی فڵان کەسی کرد؟ بۆ سەیری ئەو نیعمەتەت کرد کە رب العالمین بەو برایەی تۆی بەخشیبوو؟ چ جواب ئەیتەوە؟ بۆ پرسیارت لێ کرد ئەوە بە چەند کڕی؟ چ ئیشی تۆ بوو؟ بۆیە ئینسانی موسڵمان کە مامەڵە ئەکا لەگەڵ خەڵکا مامەڵێکی زۆر پاک ئەکا. بەڵکو هەمیشە تۆ ئەبێ دوعای خێر لەسەر زمانە بێ. ئەو کەسە نیعمەتێکی ئەبینی بەسەر الحمدللە خوایە بۆی زیاد کە بەسەریا داببارێنە. باخی جوانی، سەیارەی جوانی، ماڵی جوانی، هەمووی دوعای خێری بۆ بکە. خوا هەزاران هەزار ئەوەندەی بداتێ. ئەمە سیفەتی تۆی موسڵمانە. نەک بەدواداچوون و چاوچنۆکی و سەیرکردنی ماڵی خەڵک و تەداخول کردن لە کارانێکا کە کاری تۆ نیە. کۆتا شتم لە خزمەتتانا ئەمەی کە باسم کرد باسی خسوسیەتی مرۆڤە. بەڵام هەر گوناهێ تەعمیم بوو سەری کێشا بۆ شوێنی تر لە ئەمر بە مەعروف و نەهی لە مونکەرا تۆی موسڵمان ئەبێ یەکەم کەس بی تەداخول کەی. ئەبێ ئەومان لەبێ لە پێش چاو بێ. ئەمەی کە عەرزت دەکەم خسوسیەتی کەسەکە خۆیەتی چۆن ئەخوا چۆن ئەخەوێ چۆن لەبەر ئەکا چی ئەکا کاری تۆ نییە وازی لێ بێنە با بۆ خۆی بژی. جاری وا هەیە باوک و دایک واز لە کوڕەکەیان نایەنن ژنەکەی پێ تەڵاق ئەیەن ئەوەنە پرسیار ئەکەن دە لێگەڕێ با بۆ خۆی بژی لەسەر قاچی خۆی بوەستێ لە زەمەنێکایە غەیری زەمەنی تۆ. یان برا و خوشک ئەوەندە لە یەکتر ئەپێچنەوە ماڵی یەکتر کاول ئەکەن و تێکەدەن. باسی خسوسیەت ئەکەم. بەڵام فەرمان بە چاکە و ڕێگری لە خراپە بەشێکە لە دینی تۆ، لە حوسنی ئیسلامی تۆ. لە کوێ خراپەیەکت بینی هاوارت لێ هەڵەسێ. بە مەرجێ شەڕتەکانی تیا هاتبێتە دی. تەبعەن ئەگەر کەسێک کە بینی خراپەی کرد بە دزی لە زمانی تۆوە دەرنەچێ. چونکە ئەو کەسە ئیحتیمالە لە موجاهەدا بێ گوناهەکا و خۆی ئەشارێتەوە گوناهەکا خۆیش لەعەلە لە سوچێکا رب العالمین لێی ئەبورێ ئەوە ئیشی تۆ نییە. ئەگەر گوناهێ بە ئاشکرا کرا ئیشی تۆیە ڕێگری لێ بکەی، زوڵمێ بە ئاشکرا کرا ئیشی تۆیە تەداخولی تیا بکەیت و ڕایگری و بیوەستێنی. لە کوێ ئەتزانی ئەگەر فەرمانێ بە چاکە کەی ئەم موسڵمانە جێبەجێ ئەکەن و ئەجرێ دەست ئەکەوێ ئەمە ئیشی تۆیە کە تۆ جێبەجێی کەی. ئێمە لە بری ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر وازمان لە شتە گشتیەکی و گوناهە ئاشکراکان هێناوە، هاتووین بەربووینەتە گیانی یەکتر. شەڕێکی زۆر قورس لەگەڵ یەکترا ئەکەین هەمووشی لە قیامەتا حسابمان لەگەڵا ئەکرێ چونکە هەمووی بەشێکە لەوەی کە ئینسان تەداخولی کردوە لە کاروباری یەکترا. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یا ئیلاهی لە سەرجەم گوناهەکانمان ببورە ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی کەلیمەیەک، نەزەراتێک، خەتەراتێکی دڵمان، حەڕەکەیەکمان کردووە کە پەیوەست نەبوو بە ئێمەوە لە گوناهمان ببورە، ئیڕشادمان کە بۆ ئەوەی تەداخول لە کاری خەڵکا نەکەین یا رب العالمین. خوایە گیان ئەم ئیماندارانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ سەری سوجدە نەوی ناکەن بۆ تۆ نەبێ دەسی زەلیلی دوعا بەرز ناکەنەوە بۆ تۆ نەبێ ڕکوع نابن لە بەردەم تۆیا نەبێ دە یا ئیلاهی دوعاکانیان گیرا بکە ادعوا الله وانتم موقنون بالاجابە. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلی آله و اصحابه الکرام و تابعیهم بإحسان الی یوم الدین اوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشەویسەکام بەرنامە و شیرین و ئیسلامی گرچێ وێش پێ ئێمە باس کردن بەرنامەێ وان تەنها باس و نما و ڕۆچەی نییە کەتەلۆکێ وان گرد و ژیان و تۆش ڕەبت کردنەوە پێوە گر حەڕەکە و سەکەنێوە تۆ ئیسلامەنە یاساشەن تۆی موسوڵمان مەبۆ تەنها ئاستێوە نەمردی ئەشم گڕوێ زیاڵ کردەبۆ خراپەکەێ وێتە نەلا بەردێ با و خاسەڵ نییە بە. یوجە مەوزوعە فرە خەتەرەکە سەرو ئێمە ئانە کە تەداخول هەرمانەو یەکتری نەکەرمێ، چەم ماجە چێ و یەکتری بۆ، خەیاڵ ماجە چێ و یەکتری بۆ، زوان ماجە چێ و یەکتری بۆ. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم فەرماوۆ، من تکلم فیما لا یعنیه حرم الصدق، ئەگەر کەسێ وە. قسەش فرە کردێ سەر و ئانەیە کە چێ وەنە قسەش کردێ کە ڕەبتش بۆ ئایۆ نەبی، پەیوەندیش بۆ ئایۆ نەبی، وردە وردە کارێ سەرمێ کە زوانژ ئیتر ڕاستگۆیەتی مەواچوو. چونکە ئەنە قسەی کەرۆ سەر و چێ و خەڵکی بە درۆزن دلێ خەڵکی نە بەرمشو. معاذ خزمەت و پێغەمبەری نەبێ صلی اللە علیه وسلم. وشەویستمە طبعا معاذی کوڕی جەبەل وشەویست فەرماوە اعلمکم بالحلال والحرام معاذ بن جبل جەگری تا زیاتر حەڵاڵ و حەرام زانۆ بە ئەصحابی چونکە ئەصحاب هەریەوە خصوصیەتێشا بیەن معاذیچ خصوصیەکەش ئانە بیەن کە عالمترینشانە بە حەڵاڵ و حەرام باس و زوانیش کرد فەرماوەش ئی زوانەی گێردێ ئاگاتا چەنەش بوو فەرماوەش ئەی وەشەویست سەر و زوانی محاسبە کریمێ قسێوە کەرمێ فەرماوەش ئا ڕۆڵۆڕۆ پێکەرۆ وهل یکب الناس فی النار علی مناخرهم الا حصائد السنتهم ئەی خاسە خەڵکی سەر و ڕوێ شارە و چەنی کێشریا پێ ئایری و زریاد لێ ئایری ئەگەر ئا خەرمانە نەبۆ کە کۆشا کردن و زوان شانە جە گوناح هەر کەلیمەوە کە تۆ ماچیش هەر نیمچە کەلیمەوە زوان تەرەکە بەرمشۆ گر محاسبە و کتاب هەن سەرش وریابە ئی زوانە مناخیر زوان و عەرەبی نە ئەسڵەن بە پرخە و لوتێ ماچریۆ دماتر بە لوتێ ماچریۆ چی فەرمایشتە مەبەست دەموچەم گردە پێوە ئەمە لا پێغەمبەر خوای صلی الله علیه وسلم فەرماواش من پێوەنا گەورە و قەومێوەنا گر بە گۆشم کەرە چێشم ئەمرە بە چێ شاپەنە واسو با بە گۆشم کەرە فەرماواش دوێ چێ افشاء السلام با فرە سڵام کەرە یەکتری وقلە الکلام فیما لا یعنیهم بە کەم قسێ کەرا چاچێ وەنە کە ڕەبتش نیا پایشا و پەیوەست نیا پایشا بەخوا ئێمە ئارۆ ئینامێ زەمەنێ وەنە بەس قسە سەر وێ مامە کەرمێ سەر و گر کەسی کەرمێ خەیاڵما بەس وێ مامە پێکۆ گریاگێ پێکۆ حەرەکاتما لەحەزات و چەماما پێسا ابن القیم فەرماوە گرت پێوە ئەشم ئاگاما چەنەش بۆ ڕەبتش نەکەرمێ خەڵکیۆ چەنی وێ ما ژیومێ. ڕەحمەت و خوا چاکە سەیە وەرو خاتەو خوای واز جە خەڵکی مارو واز جە کەلوپەل و ژیان و تایبەت و خەڵکی مارو گەر کەس پێ وێش ژیو هەزار ساڵێ قسەی کەرە سەرو خەڵکی چێژ بە تۆ بڕیو ئانە حقد و حەسەد و دڵیتە بۆچی جە ڕوون نەفسی وا کەسێ جۆرە جە نەوەشی نەفسی توشێ بێنێ کە فرە باس و خەڵکی کەرە هەرمانە کاوە تۆکمە کەرە مەرز نەرە ئینتڵاق کەرە هەرمانێ گەورەێ کەرە هەقڵ نەبۆ سەرو خەڵکی چەم پۆشی کەرە جەگر چێوێ خەڵکی حەتا نعمەت و موسڵمانێ وەڵ دی تاواڵ دوعای خێریش پێ کەرن تاواڵ ئەم چەمێ گێرە ئێمە مەدەنیەن مێ پێوە مەتاوێ بە بێ یەکتری ژیومێ بەڵام یاسا و ئیسلامی پێ ئێمە ئانەنە کە تەداخول نەکەرمە جە هیچ کاروبارێ هیچ کەسێوەن خوایە گیان جە گوناحەکاما وەش بە و سەرفراز و دنیا و ئاخیڕەتیما کەرە ئیلاهی کۆمەڵێ نەوەشێ فرێ داوا دوعای خێریشا وەنە کردێنمێ ئێمەش داوا وەنە کەرمێ شیفا و گردی کیانە یا رب العالمین وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على.